ئەگەرچی شەو درەنگە ساقی بۆم تێکە کەمێکی تر. کەوا ئەمشەو سەری هەڵدا لە ناخمدا غەمێکی تر. لە بادە ئەم ژەمە تێر کە منی تینووی جگەر سووتاو، بە چی دیارە کە دەبینم شەوێکی تر ژەمێکی تر. ئەوەندە دەردەدار و بێ پەرستارم کە پێم وایە لەسەر کێکی تەمەن هەڵناکرێ تازە شەمێکی تر. گەلێکم ڕۆژگاری تاڵ و شیرین ڕابوارد، ئاخۆ مەرگ مەودا دەدا دیسان ببینم سەردەمێکی تر. گەیشتمە سەر ترۆپکی ئارەزوو ڕۆژێ کەچی ڕوانیم لە پێشم دایە زەرد و ماه و سەخت و ئەستەمێکی تر. هەتا چارشێو بەسەر تۆوە دەبینم نازەنینی کورد بەسەر بیلبیلەکەی چاوی منا دەکشێ تەمێکی تر. نەما خانی هەتا چیرۆکی عەشقی ئێمە داڕێژێ دەنا هێشتا لە کوردستان دەژین زین و مەمێکی تر. پەپوولەی خۆشەویستی من لە شوێنێ ناگرێ ئارام، دەنیشێ و باڵی دەبزوێ لەسەر سینە و مەمێکی تر. هەزار هێندە پەرێشان و سیاچارە بژیم هێشتا، لە نێو دڵدا هەمە ئاواتی خاڵ و پەرچەمێکی تر. هەتاکوو دوا پشوو ڕێبواری ڕێگەی عەشق و ئازادیم، ئەگەر بێجگە لە ناکامیش نەبینم بەرهەمێکی تر. کە فرمێسکم لەسەر ڕوخساری کیژی دڵشکاو بینی، گوتم یاخوا لەسەر سوورگوڵ نەبینم شەونمێکی تر. شەوێکی چاوەنواڕت بووم نەهاتی گیانەکەم ویستت منی دڵناسکی شاعیر بگێڕم ماتەمێکی تر. خدر نیم بۆ تەمەن شێت بم بە کانی ژینێ دانووسێم ئەوەندەم ژین دەوێ تا دەم دەنێمە نێو دەمێکی تر بە تۆ چارەی چلۆن دەکرێ دەروونی پڕ لە ناسۆرم خەساری بۆ دەکەی دکتۆری زانا مەرهەمێکی تر بەهار و گوڵ کچ و مانگەشەو و شیعری تەڕ و بادە لەوەی زیاتر جەنابی شێخ گەرەکتە عالەمێکی تر.